ئازیزانی شاشە ڕەنگینەکەی کورسات و پڕۆگرامی سەوز، ئێوارەتان باش، بەهیوام تەندروستێکی باشتان هەبێ و بە دیار ئەم بەرنامەی سێوی سەوزەوانێ دانیشتبن، بۆیە سوود لە تەواوی تەوەرەکانی ئەمڕۆمان وەرگرن. وەک ئاشکرایە لاتان بەرنامەی سێوی سەوز بەرنامەیەکی تەندروستە، خۆراکی تەندروست پێشکەش بە ئێوەی ئەزیزەکەین، کۆمەڵێک idea ی تازەتان پێشکەش ئەکەین چۆن بتوانن خۆراکێکی جوان لە ماڵەکانی خۆتانا خۆراکێکی تەندروست بۆ خۆتان و خێزانەکانتان دروست بکەن. تەوەری سەرەکی ئەمڕۆمان یەکە لە تەوەرە سەرەکان کە باس لە گۆڕانی کەش و هەوا ئەکرێت، پێستیش یەکێکە لەو کەسانەی لەو بەشانەی کە زۆر کات گرفتی بۆ دروست دەبێت. نەخۆشی ئەکزیما یەکێکە لەو نەخۆشانەی کە تووشی پێست دەبێت. بزانین لە چ تەمەنێکا زیاتر تووش ئەبێت. زۆر کات دایکان لە تەمەنێکی مناڵیان مناڵەکانیان تووش ئەبێت، گرفتیان بۆ دروست دەکات، سووربوونەوەی تووش ئەبێت، خورانی تووش ئەبێت. زۆر کات بۆ چارەسەرکردنەکان خۆمان پەنا بەینە بەر کۆمەڵێک شت بێ ئەوەی کە ڕاوێژ بە پزیشکێکی پسپۆر بکەین، بەڵام لە چ کاتێکا پێویستە سەردانی پزیشکی پسپۆر بکەین و ئەو خۆراکانە یان ئەو جۆری جلوبەرگانە هەموو ئەمانە کاریگەریان تا چەند لەسەر پێست هەیە و چۆن بتوانین خۆمان بپارێزین و ئەو بابەتانەی کە لێی بەدوور بین بۆ ئەوەی کە تەندروستێکی باشمان هەبێ، پێستمان بەدوور بێ لە ئەکزیما و لەو نەخۆشیانەی کە تووشی پێست دەبێ، بە تایبەتی لە وەرزا کە کاتێک وەرز ئەگۆڕێت ئەبینین کە پێستمان دووچاری کۆمەڵێک گرفت دەبێتەوە. ئەمڕۆ تەواوی ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ پزیشکێکی پسپۆڕا کە کۆمەڵێک زانیاری زۆر وردمان ئەیاتێ و بە تایبەتی بۆ دایکان کاتێک کە مناڵەکانیان تووشی ئەکزیما ئەبن چۆن چارەسەری بکەن. ئێستاش ئەچمە لای شێف بزانین بۆ ئەمڕۆ چیمان بۆ ئامادە ئەکا، ئەو خواردنانەی کە ئەمڕۆ بۆمان ئامادە ئەکا چییە. با بچینە لای بەڕێز کاک دیار ئەبوبەکر شێفی پڕۆگرام. بەخێربێیت. سڵاوت لێبێت. سڵاو لە تۆش. ئێوارەت باش. ئێوارە باش. خواردنێکی تەندروستمان بۆ ئامادە ئەکەی، بینم کە گۆشتمان بۆ ورد دەکەیت. دیارە خواردن بە گۆشتەوە تامێکی جیاوازی هەیە. بزانین خواردنەکەی ئەمڕۆمان چییە؟ گۆشت بەناو چا جار خۆشە. وانییە؟ زۆر باشە. چیمان بۆ ئامادە ئەکەی شێف؟ خواردنی ئەمڕۆمان فاهیتای گۆشتە. باشە. بە مریشکیش هەیە کرێ و بە ماسیشە کرێ سنگی ماسی. زۆر باشە. بەس ئێمە ئەمڕۆ گۆشتەکە دانین. ئەو کەرەسانەی کە پێویستمانە بۆ فاهیتای گۆشت چییە؟ ستانداردە ئەبێ هەر ئەمانە بێت یان ئەتوانین خۆمان بە پێی حەزی خێزانەکەمان دروستی بکەین؟ ئەوە ئەتوانین بە پێی حەزی خێزانەکەش دروستی کەی کێشە نییە، بەڵام خۆی بەو شێوازەی ستاندار بەم شێوازەیە بە چیمان پێویستە؟ قارچک و پیاز و بیبەری ئەلوان. باشە. و لەگەڵ ئەم بەهاراتانەیە. بەهاراتەکانمان چین؟ بەهاراتەکان ئێستا پێڵم ڕۆزماری، زیرە، زەردەچەوە، کاری، ئۆریگانۆ، کەمێک خوێ، سیر، کەبابە. ئەمە شێوازە ستانداردەکەی. بەڵێ بەڵێ. دواجار ئەکەوێتەوە سەر حەزی خێزانەکەت، حەز بکەیت چۆن بۆی ئامادە بکەیت. زۆر باشە. گرفتی فاهیتا زۆر کات گۆشتەکەیەتی، گۆشتەکەی ئەبێ گۆشتێکی ناسک بێ، ئینجا چ گۆشتێک باشە؟ حەبل. حەبل ناسکە. ئەگەر دەستمان نەکەوێت، چونکە زەحمەت دەستەکەوێت حەبل. ئەگەر نەبوو ئەبێ گۆشتی گوێرەکەی هەیە نەرمایەکەی باشە لای ماینچەکەیەوە. ئەوانە بەکاریێت. زۆر باشە ئەگەر بە مریشکیش دروستی کەین بە هەمان شێواز دروست دەکرێت یان جیاوازی هەیە؟ سنگە کرێ بە سنگ. سنگە کرێت. ئەشتوانی بە هەمان شێوە ژڕان هەیە بڵێین ئێسقەکانی لێ کراوەتەوە. ئەشتوانین بەو شێوازە دروستی بکەین. خۆشتریشە. زۆر باشە یەکەم جار ئەو تاوەی تایبەتەو داناوە وەکو تاوەی ستەیکە ئەکرێ بە تاوەیەکی تر دروستی کەین؟ ئەتوانی. بەس بەمە باشتر دروست دەکرێت؟ بەمە باشتر دروست دەکرێت چونکە ئەمە من زەیتی کەمتر تێکەم. ها زۆر باشە. گۆشتەکە پێویستی بە کوڵان هەیە پێویستی بە بوخار هەیە؟ وەڵاهی خۆی نیکوڵێنی خۆشترە بە ڕای من. باشە گەر گۆشتەکە بەو شێوازە بیبجنی. ئەها کاتە شێوازی وردکردنەکەشی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە تامێکی باشت باتێ و جیڕ نەبێتەوە گۆشتەکە. وە بیبەرەکانیش بە هەمان شێوە بێ بجنرێ. باشە ئەویش هەر بە هەمان shape ی ئەوە؟ عەینەن وەک ئەوە بەڵێ بەس قاچکەکە نابێت چونکە قاچ خۆزای خڕە. شێف چاکەمان وابزانم کوڵا چایەکی تەندروستت بۆ ئامادە کردوین کە وە زۆر گرنگە لەم وەرزەیا بتوانین لەم جۆرە چایانە بۆ خۆمان و خێزانەکانمان ئامادە بکەین بۆ پەتای وەرزی باشە بۆ ئەوەی کە گەرمیەکی باشتر با بە لەش بۆ خەوێکی تەندروست وابزانم ئەمڕۆ گوڵەباخە بینم لەگەڵ گوڵە بەیبونە. گوڵە بەیبون بەڵێ. وە ئەم ستاندەش زۆر جوانە دات ناوە ئەو شتانەی کە بەکاریە بۆ ئەوەی کە چایەکی تەندروست بخۆین ئێمە زیاتر ڕاهاتوین چای ڕەش بخۆین. ڕاستە وایە. بەڵام ئەم چایانە لەم وەرزەیا زۆر کاریگەری هەیە لەسەر تەندروستیمان. زۆر. وە ئەمڕۆش لە پزیشکی پسپۆر پرسیارەکەین بزانین بۆ نەخۆشیەکانی پێستی چا چەند ئەتوانین سوود لەم چایە وەربگرین ئەگەر بە ئەرک نەبێت دوایی چایەکمان پێشکەش بکەیت. بەسەرچاو. چاوە خۆش بێت. باشە شێف بۆ تامەکەی تەنها خوێ بەکارێنین پێویستمان بە مزرەمەنیەک نیە بۆ ئەوەی کە تامێکی تر با بە فاهیتاکەمان؟ ئەمانە خۆی هەمووی تامی تایبەتی خۆی هەیە. باشە. لە کۆتایەکەیە کە پێگەیشت ئەم سۆیا سۆیەی پیاکەین. ئەها ئەم سۆیا سۆسە سوێریەکیشی تیایە وابزانم ئەبێ ئاگامان لە خوێ بێ کاتێک کە. ئەیکەینە ناو بۆیە من خواردنەوە. نزمەیەکی کەمم داناوە منیش لەوێ. زۆر باشە سۆیا سۆس زیاتر بۆ چی بەکارە کەمتر لای ئێمە ئەم خواردنانە دروست بۆ دەکرێ؟ خواردنە غەربیەکان بە عام بەکاریە بۆ هەر زۆربەی زەڵاتەکان بەکاریەت. بۆ زەڵاتەش و بۆ بۆ سنگیش گۆشتیش؟ بەڵێ بۆ سنگی مریشکیش بەکاریەت. ئەتوانین بەکاری بێنین. بەڵێ زۆر باش چونکە ئێمە بۆ زیاتر ماسیش ڕاهاتووین ئەبێت. لەسەر خواردنی کوردەواری ئەوە خواردنی بکرێ بە کوردەواری ماسیەوە. بەڵێ. زۆر جوانێکە و زۆریش خۆشێکە. ڕەنگیشی وابزانم جوانتر بەڵێ ئەکات. زۆر جوانێکە زۆر وایە. باشە زەڵاتەکی تەندروستت بۆ ئامادە کردووین ئەبینم گەنمەشامی، بەڵێ. چەوەنەر، زەیتون، هەنار. هەنار کە ئێستا وەرزی هەنارە وایە. و تامێکی زۆر جیاواز ئەیا بە خواردنەکانمان. ئەم زەڵاتەی چۆن ئامادە ئەکرێ ئێمە ئەوانەی تر ئاساییە بەڵام چەوەنەرەکەت چۆن ئامادە کردووە؟ چەونەرەکە لە بازاڕ دەتوانی بیکڕی بە حازری بڵێین خۆی کوڵاوە بڵێین. باشە. خۆشیش کراوە بەڵام ئەمەی من خۆم کوڵاندم پێشتر چەونەرەکە جوان پاکەکەی و ئەیکوڵێنی کوڵانێکی زۆری ئەوێ تۆزێ دوای ساردی ئەکەیتەوە ئەم شتانی کەمە دامناوە گەنمە شامی و ئەوە چینا هەموو جار لێم تێکچێ ناوەکەی چەوەندەر چەوەندەرەکە زۆر لەگەڵ باشە. هەنار و زەیتونەکەمانە هەمووی باشە. بێکەوە تێکەڵ ئەکرێ دواتر مەعدەنوسی لەگەڵا تێکەی و ئاوی لیمۆشەکەی بەسەریا. لەگەڵ یەک تۆزێ خوێ. تۆزێک خوێ. ئەشتوانی شەکری پیاکەی. ئێمە ئەمانەوێت تەندروست بێت. لەبەرئەوەی بەرنامەی سێوی سەوز ئەمانەوێت شەکر بەکار نەیەنین، بابەتێک دروست بکەین کە تەندروست بێت بۆ خێزانەکان، چونکە خۆی چەوەنەر تامێکی شیرینی هەیە و لە هەمان کاتا سوودێکی زۆر زۆری هەیە بۆ تەندروستی و ئەو شتانەی کە لێرەش داتناوە بە هەمان شێوە هەموو ئەو شتانەی کە زیاتر بۆ زەڵاتە بەکارئەهێنرێت تەندروستە. بۆیە منیش شەکرم بەکار نەهێنا لیمۆکە بەکار هێنم ئەمڕۆ. و کەمێکی خوێش بەکار بێن هەرچەنە خۆم زۆرم حەز لە خوێیە تامێکی زیاتر ئەیا بە خواردنەکە بەڵام کەمتر بەکار بێت زۆر باشە تەندروسترە ان شاء اللە. شێف ئەگەر چەوەنەر بەکار بێنین بە شێوازێک کە دایمە ئامادەکراو بێ لەناو ساردکەرەوەکانمانا چۆن ئامادەی بکەین و هەڵی بگرین ئەتوانین چەنێک دای بنێین لەناو ساردکەرەوە بەکاری بێنین ڕۆژانە بۆ ناو زەڵاتەکانمان؟ ئەبێ لە شتێکی داپۆشراوا بێ بەڵام شوشە بێت. بە هیچ شێوەیەک نابێت پلاستیک بێ. زۆر باشە. داپۆشراوە بێت بۆ نمونە لەگەڵ سای خدە سەلاجەوە یان بەڕادەوە نابێت لەگەڵ کاڵەگا داینێ. هەر خۆی بە تەنیا لە قاپێکی کەپسە. هەتا توانی کاڵەکی تیا نەبێت سا ئەو بەڕادە یان ئەو سەلاجەکە بەکارێنی. بۆچی کاڵەکی تیا نەبێت؟ کاڵەک زۆربەی خواردنەکان تێکەیات بۆنی کاڵەک زۆر بەقوەتە تەنانەت ماسی و کاڵەک بۆنەکەی بۆی هەیە یانی کەڕوو دروست کە لەناو ئەو بەڕادەیە. زۆر بەیەکەوە باشە دایان بنێ. کاتۆ زانیارێکی بەسوودە بۆ بەڵێ. بینەرەکانمان. ئەمە چەونەرەکە بە بە چوار ڕۆژ خوێوە هەڵی بمێنێتەوە گرین کێشەی یان نییە. خوێی لێ بەین بۆ ئەوەی کە خراپ نەبێ و پرک ناوەڵا نەکات؟ هیچی لێ نییە ئاساییە. هەر بیکوڵێنین ئا بەس لە تۆزێ ئاوی ئاوێکی تێکە کەما. بەڵام دواتر کە هەڵێگرت تۆزێ ئاوی تێکەی بەو ئاو و ڕەنگاوی خۆی ئەمێنێت و هیچی لێ نایە. هەر خۆی کە ئەیکوڵێنین نابێ ئاوی تێ بکەین؟ بابە ئەتوانی ئاواش فڕێ بەی ئاوی ساردی تێکەیتەوە. با تەندروستتر هەمان بێت. هەر شتەوە ئاوەکەی خۆی ڕەنگەیاتەوە. بمێنێتەوانێ لەناویا کێشەیەک ئا نابێت. بەڵام ئەبێ باش سارد کرێتەوە. تەواو سارد بکرێتەوە بەڵێ. دواتر لە ساردکەرەوەیا هەڵبگیرێت بەڵێ. و ئیتر ئەتوانین ڕۆژانە بەکاری بێنین لەبەرئەوەی سوودێکی زۆر زۆر باشی هەیە وایە. بۆ تەندروستیمان. گۆشتەکە بەبێ ئاو لێ ئەنێین. بەڵێ. تەنها کەمێک زەیتت بەکار کەمێک هێناوە. زەیت. ئەبێ گۆشتەکە تەواو تەواو. با بە ئیسراحەتی خۆی جوان بپیشێ. پێویست ناکا سەرەکەی دابخەین بە هەڵمی خۆی کەمێک. با بەس من حەز ناکەم ئەمەوێ ئەو ئاوەی هەر تیا نەمێنێتەوە. زۆر ئەوە هەر باشە. خۆی ئاوایەتەوە. باشە لە دواجارە کە تەواو گۆشتەکە سوور بووەوە ئینجا کەرەسەکانی دواتر تری بۆ ئەم زیا کەرەسانەی ئەکەی. کەشی بۆ زیا ئەکەم. زۆر باشە هەمووشی و بە شێوازێک جنیوە کە گەورە بن بەڵێ. بچووک ورد نەبێت بۆیە لەبەرئەوەی کە خۆی دواجار لەناو ڕۆن و گۆشتەکەیا بەڵێ نەرم دوای ئەبێتەوە. ئەم دەرمانانە بەڕاستی زۆر جوانیەکە تامیشی خۆشەکات باشە. شێوە و شکڵێکی تایبەتی خۆی هەیە. لە کۆتاییا ئەم بابەتانەی تێکەین کە ئەو شتانەمان لێکەوە تێکرد ئەمەشیان لەگەڵا تێکەین بۆی جوان سوور ئەمە بێتەوە. ئەتوانین لەگەڵ برنجیشا بیخۆین ئەتوانین هەر زۆر بیکەین خۆشە. بە لەفە بە زۆر شێواز ئەتوانین. خۆی ئەم جۆرە خواردنانە لە کوردەواری ئێمە دەمێکە هەیە بەس ئێمە پێڵن چل فڕای. ڕاستە. ئەو بە شێوە مسەقەفەکەی پێ وترێ فاهیتە. فاهیتە و خواردنێکی ئاسانیشە و وایە. خێراشە و ئەتوانی کاتێک کە ڕۆیتەوە بۆ ماڵەوە لە کاتی دەوامایت و نازانی چی دروست بکەیت. هەموو وڵاتێ خاوەنی ئەم خواردنەی خۆیەتی. ڕاستە ئەتوانین خێرا ئامادەی بکەین بۆ خێزانەکەمان و و زۆر بەسوودیشە لەبەرئەوەی کە زۆر. بیبەری تیایە، قارچکی تیایە، پیازی تیایە، کۆمەڵێک ئەو بابەتانەی کە ئەمڕۆ بۆمان ئامادەکەی. دەستت خۆش بێ شێف. دەستی تۆش. دواجار یەینەوە بۆ لای بەڕێزت لەگەڵ ان شاء الله. میوانەکەمانا. ان شاء الله لە ئێستاش خزمەتتان. دەچینە لای تەوەری ئەمڕۆمان. بەڕێز دکتۆرە کەژان عەلی پسپۆرە نەخۆشیەکانی پێست و جوانکاری لامان ئامادەیە پێشوازی لێکەین بۆ ناو ستۆدیۆ. دکتۆرە کەژان بە ئەرک نەبێ بێیتە ستۆدیۆ فەرموو. زۆر بەخێر بێ دکتۆرە. بە باشی تەندروستیت؟ زۆر سپاس بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوونت. خۆشبی شێف باشی سپاس مەمنون. لەگەڵ خواردن ئامادەکردنا دکتۆر کاتتان کەمە بۆ خواردن ئامادەکردن دڵنیام. کاتمان کەمە بەس کە ئەیکەین خۆش ئەیکەین. وانیە؟ خۆی خواردن ئیتر ئەبێ کاتێکی بۆ تەرخان کەی یان دروستی نەکەی یان کە دروستت کرد. یا بە ئیهتیمام بە جوانی بیکەی ئەرەوەڵا. ڕاستە. ئەکید. ئەمڕۆ شێف خواردنمان بۆ ئامادە کات، دواتر لەسەر تەوەرەکەمان کە چوینە لای شێف باسی ئەوە کەین کە خواردنەکان کاریگەریان لەسەر پێستمان چۆن چۆنیە. نەخۆشی ئەمڕۆمان کە باسیەکەین باس لە ئەکزیما ئەکەین، بزانین ئەکزیما بۆ خۆی چ نەخۆشیەکی پێستە کە توشمان ئەبێ و لە چ تەمەنێکەوە زیاتر توشەبین؟ بەڵێ ئەکزیما واتە نەخۆشیەکی درێژخایانە لە سەرەتای تەمەنەوە لەگەڵ ئەو کەسە چونکە ئامادەیی بۆماوەی هەیە ئەو کەسە بە تایبەتی ئەوانەی پێستیان وشکە و پێست وشکی پێستیش لە خێزانەکانە لە هەندێک خێزانە هەیە بە هۆی جینەوەیە ئەو وشکی پێستە وا کات کە توانای بەرگریگرتنی فاکتەرەکانی ژینگەی نەبێ ئەو پێستە زوو وشکە بێتەوە کاتێ وشکە بێتەوە دیسانەوە زوو ئامادەیە بۆ ئەوەی خوروو ئاڵۆش بکا و تووشی فرە هەستیاری بێ بە زۆر شت، سەرما و گەرما، تەپ و تۆز، هەندێ خواردن، تەنانەت باری دەروونیش کاریگەری هەیە. بەڵێ. زۆر باشە. باست لەوە کرد نەخۆشیەکی درێژخایەنە. ئەکرێ ئەم نەخۆشیە لەگەڵ تەمەنا بمێنێتەوە یان لە تەمەنێکا هەیە زۆر کات دەڵێت تەمەنی نەوجەوانی ئەتوانێ ئەو کەسە بیپەڕێنێ گەر لە مناڵیەوە تووش بووبێت؟ بەڵێ. وەکوو باسم کرد خۆی درێژخایەنە. ئەگەر ئەو پێستە ئەو کەسە جوان مامەڵەی لەگەڵ بکرێ لە سەرەتای تەمەنیەوە واتە دایکەکان ئەو مناڵانەی کە ئەگزیمایان هەیە بە شێوەیەکی تەندروست و زانستیانە مامەڵە لەگەڵ پێستی مناڵەکانیانا بکەن ئەگەری هەیە یا لە کاتی چوونە مەکتەبیانا لەو تەمەنە یا لە کاتی مراهەقەیا بیپەڕێنێ تەنها لە سا پانزەی ئەوانەی لە مناڵیا ئەگزیمایان هەیە بەردەوام ئەبێت تا کۆتایی تەمەن لەگەڵیانە. زۆر باشە کەواتە باس لە مناڵی تازە لەدایک بوو بکەین زۆربەی مناڵی تازە لەدایک بوو توشی ئەم گرفتە ئەبێت کاتێک کە توشی ئەم گرفتە ئەبێت چاوەڕێ کات لە ماڵەوە خۆی چارەسەر وەربگرێت یانی بڵێین هێواش ئەبێتەوە یان زۆر کات خۆی ئەچێ لە دەرمانخانەیەک دەرمانێکی بۆ وەرەگرێ ئەڵێ مناڵەکەم توشی ئەگزیما بوو پێستی وشک بۆتەوە ناڵێ ئەگزیما ئەڵێ پێستی سور بۆتەوە وشک بۆتەوە پێویستم بە دەرمانێکە. ئەکرێ خۆی لە ماڵەوە چارەسەری کا یان پێویستە کە مناڵی تازە لە دایک بوو سەردانی پزیشکی پسپۆڕ بکرێ بۆیە تەشخیس بکرێ زۆر کات لەوانەیە ئەگزیما نەبێت. بێگومان چونکە زۆربەی نیشانەکانی سەر پێست لە یەک ئەچێ ئایا ئەمە ئەگزیمایە یا ئەگزیما نیە ئەوە تەنها پزیشکی پێست ئەتوانێ ئەو بڕیارە با کە ئەم مناڵە ئەگزیمایەتی یا حاڵەتێکی ترە و چارەسەرەکانیش ئەگۆڕێ و زۆر جاریش پێست ئەگەر بە هەڵە چارەسەر بکرێ لەوانەیە کێشەکە گەورەتر بێ و گرفتەکەی قورستر بێ دواتر بۆ چارەسەر. بۆیە باشتر وایە لە سەرەتاوە هەر دایکێک مناڵەکەی بینێ بۆ نموونە تەمەنی لە یەک دوو مانگایە یا چەند مانگێک و ڕوومەتەکانی سوورە بێتەوە پێستی وشکە دوای دوایشتن سەیرەکات توێخەڵەیات وشکە بێتەوە ئەمە ئەگەری زۆرە کە مناڵە ئەگزیمای بێ. باشە. بۆیە باشتر وایە لە سەرەتاوە دایکەکە بە وریایانە، بە زیرەکی، بە دڵسۆزی تەعامول کا لەگەڵ ئەو پێستەیا. سەرەتا لە هەموو شتێک گرنگتر بابەتی مناڵەکەیە کە ئەیشوات. ئەو وازانێ هەتا زیاتر بیشوات باشترە بێ. لە ڕاستیا شتنی زۆر لەو حاڵەتا پێستەکە وشکترەکاتەوە، ئەو وشکبوونە وای لێکا ئەگزیماکەی زیاتر کا، خڕ و ئاڵۆشەکەی زیاتر کا. باشە. بۆیە باشتر وایە شتن بە پێی پێویست بێ و هەمیشە بزانێ بە چی ئەیشوا، واتە لفکەی بۆ بەکار نەهێنێ، زۆر لە حەماما نەیهێڵێتەوە، ئاوی گەرمی بۆ بەکار نەهێنێ، سابوون تەنها هینی تایبەت بە مناڵ بۆی بەکار بێنێ یا ئەوانەی کە تایبەتن بە پێستی هەستیار و وشک. زۆر باشە. دوای حەمام زۆر زۆر گرنگە کرێمی شێدارکەرەوە یا لۆشن یا baby oil ی بۆ بەکار بێنێ ڕۆنی زەیتی مناڵ لەسەر ئەو ڕۆنی زەیتی مناڵە من وەکو تەجروبەی خۆم بۆیان باس کردم کە مناڵەکە توشی ئەم حاڵەتە بوو دوسێ دڵۆپ بکەرە ئاوەکەیەوانێ کە پێی ئەشۆی مناڵەکە بەوە باش ئەبێت یانی پێستی چەور ئەبێ ئەمە ڕاستە؟ ئەمە شتێکی باشە بەڵام لەوە باشتر ئەوەیە کە هێشتا مناڵەکە جلی لەبەر نەکردوە تەنها بە خاولێکە وشکێکەیتەوە خێرا دەستی خۆت ئەو زەیتەی لێ ئەیت و بە هەموو جسمیا هێنی بۆی ئەو وشکیەی نەهێڵیتەوە بۆی ئەگەری خور و ئاڵۆش و فراستیارەکەی کەم کەیتەوە دواتر لە چەند سەعاتێکا دوای ئەوە جلەکانی ئەبێ هەمووی لۆکە بێ جلی نایلۆن جلی خوری لەسەر پێست نابێ جلی تەسک ژینگەی ژوورەکەی نابێ زۆر گەرم بێ نابێ زۆر سارد بێ شوێنێک تازە بینای تازە بۆیە کرابێتەوە یا دەرمان بڕێژرێت یا فاست بۆ پاکەرەوانە ئەکرێت حەتا بۆنی ئەو مادانە بۆ پێستی ئەو مناڵە باش نەبێ. زۆر باشە. خۆراک و چی بە مناڵەکەیە، شیری دایک گرنگترین پێکهاتەیە کە بۆ مناڵ کە ئەیپارێزێ یان ئەگزیماکەی بۆ ئاسان ئەکا و کەمی ئەکاتەوە بۆ لەبەرئەوەی شیری دایک شیری سەرچاوەکەی مرۆڤە بەڵام شیری قوتوو هەمووی سەرچاوەکەی ئاژەڵە لەوانەیە ئەو مناڵە هەستیار بێت لە ناچاریا نەبێ پەنا نەبەینە بەر شیری قوتوو. بێگومان هەتا بتوانێ وە زۆر دایکیش سەرەتا ئەڵێ شیرم کەمە شیر بەڵام ئەو مناڵە چەند بخرێتە سەر سنگی دایکی شیرەکە زیا ئەکات لەبەرئەوەی ئەو ڕژێنی شیرەکان چالاکترە بن. ڕاستە. بۆیە بێ تۆزێ تەحەمول و سەبریان هەبێ بەتایبەتی دایکە تازەکان کە بۆ یەکەم جارە بن بە دایک تۆزێ لایان قورسە شیردانی سروشتی بەڵام دواتر بۆیان دەرەکەوێ کە باشترین شتە نەک هەر بۆ تەندروستی مناڵەکەیان بەڵکو بۆ تەندروستی خۆشیان. ڕاستە دکتۆرە کاتێک لەسەر مناڵی ساوا ئەمێنینەوە کەمێک چونکە مناڵی ساوا زۆر زۆر کاریگەرە لەسەر کەش و هەوا و لەسەر ئەوەی کە باسمان کرد بۆی کە مناڵ تووشی ئەگزیما بێت. کاتێک کە مناڵە دایکە بێڵێ هەفتەی یەکەم مەیشۆ با ئەو چەوریەی کە لە سکی دایکیا وەری گرتووە پێوەی بمێنێتەوە ئەمە یارمەتی ئەوە ئەیا مناڵەکە دواجار تووشی نەخۆشیەکانی پێست نەبێت وەکو ئەوەی کە هاوکاریەکی بکات؟ هەموو ئەو ڕێنما زانستیانەی کە پزیشکی مناڵ بەتایبەتی پزیشکی ئەوی تایبەتمەندە لە تەندروستی کۆرپەلە هەموو ئەو ڕێنمایانە چەند بەجێ بێنی بێگومان تۆ بە شێوەیەکی زانستیانە مناڵەکەو بەخێوەکەیت و بەدووریەکەی لە زۆر کێشە بەڵام دیسانە وتمان ئەگزیما بۆ ماوە ڕۆڵی هەیە. ڕاستە. دواتر بەرەو کوێ ئەڕوا و ئەگزیمایە ئەوە ئازایەتی دایکەکەیە. زۆر باشە ئەکرێ بڵێین لە دوای ئەوەی کە مناڵەکە توش نەبوە بەڵام لە تەمەنێکی ترا یان لە تەمەنی گەورەیا توشی ئەگزیما بین؟ یانی نابینراوە بەڵام لەوانەیە جۆری تری ئەگزیمامان هەیە ئەو ئەگزیمایەی نا هی مناڵی کە پێوترێ atopic dermatitis واتە بە کوردی بیرۆ وشکە بیرۆ بیرۆ نا بەڵام جۆری تری ئەگزیمامان هەیە لە تەمەنی ترا دەرەکەوێ بەڵێ. کەواتە جۆری هەیە ئەگزیما هەر ئەوە نیە کە ئێمە لەبەر چاومانایە و لە مناڵە زۆر باشە جۆرەکانی ترمان بۆ باس کەی بزانین ئەوانەی تر چۆنە. ئەگزیمای بەڕاستی ناوەکانی بە ئینگلیزیە annular eczema ئەوەیە کە وەکو خڕخڕ دەرەکەوێ لەسەر پێستی ئەو کەسە ئەویش هۆکارەکەی نەزانراوە. ئەگزیمایەکی کەمان هەیە پێی وترێ contact dermatitis کە بەهۆی بەرکەوتنی هەندێ مەوادەوەیە کە ئەو کەسە پێی هەستیارە. زۆر باشە. ئەگزیمایەکی کەمان هەیە ئەوانەی کە چەوری چەوری پێستیان زۆرە پێی وترێ seborrheic dermatitis واتە ئەگزیمای چەوری بە چەوریەکەی خۆی هەستیارە بێ ئەو کەسە ئەوەش لە مناڵا دەرەکەوێت دواتر دیار نامێنێ. دواتر لە مەرحەلەی موراهەقا دەرەکەوێتەوە تا گەورەیی و بەردەوامە بێ زیاتر ئەوە. کەواتە ئێمە وتمان ئەگزیما لە پێستی وشکا دروست دەبێت بەڵام بۆشی هەیە لە پێستی چەوریشا جۆرێکی ترێتی ئەوە. کەواتە لە بوونی هەر حاڵەتێک لەمانە بێ سەردانی پزیشکی پسپۆر بکەین بۆ دیاریکردنی جۆرەکەی. پزیشک ئەتوانێت دەستنیشانی کا ئەمە چ جۆرە ئەگزیمایەکە ئایا ئەگزیمایە یان نا سەرەتا و چ جۆرێکە و چارەسەرەکەش ئەگۆڕێ بەڕاستی. ڕاستە. کەواتە نیشانە باوەکان، ئەو نیشانانەی کە باون و پێی ئەناسرێتەوە ئەگزیما، پێویستە ئاگاداری بین چیە؟ وشک بوونەوەی پێست، دواتر سووربوونەوە، خورو و ئاڵۆش، هەندێ جار شەق ئەبات دەستی ئەو کەسە یا پێستی ئەو کەسە و. دواتر کە بەهۆی زۆر خورانەوە لەوانەیە بەکتریا و شتیش بێتە شوێنەکە بەهۆی برینارکردنیەوە بەتایبەتی گەر مناڵەکە نینۆکی باش بۆ نەکەی لەوانەیە لە خەویشا خۆی بخورێنێ و نینۆکی پیس و شتی تیا کۆ بێتەوە گەر نەکرابێ ئیلتیهاب بکات ئەو وەختە پێویستی بە ئەنتیبایۆتیکە بێت هەم بە شێوەی کرێمیش و هەم بە شێوەی شروبیش و دواتر کە چاک ئەبێتەوە شوێنەکەی ئەگەر زۆر ئەزیەتی دابێ و زۆر خورانبێتی ئەو مناڵە. لەوانەیە ببێ بە پەڵە، جا ئەو پەڵانە هەندێ جار کاڵترن لە ڕەنگی پێستەکە، هەندێ جاریش تۆخترن. زۆر باشە وەرزی پایزە بەرەو وەرزی سەرما ئەڕۆین زیاتر گرفتی وشکبوونەوەی پێستمان توش ئەبێ و بە تایبەتیش ئەگزیما و زیاتریش کە باسەکەین لە مناڵە لەم وەرزا چۆن پارێزگاری لە پێستی خۆمان بکەین بۆیە ئەو حاڵەتە زۆر کات مناڵەکانمان کانێرین بۆ خوێندنگا بۆ دایەنگا چۆن بیان پارێزین لەوەی کە هەوایەک ئاڵوگۆڕ ئەبێت تۆ لە ماڵەوانێ زۆر کات ماڵەکان زۆر گەرمەکرێن و دەرەوەش هەوایەکی زۆر ساردە پێستمان ئەم گەرمی و ساردیە وەرەگرێت چۆن بتوانین خۆمانی لێ پارێزین؟ باشترین خۆپارێزتن بەکارهێنانی شێدارکەرەوەیە بەتایبەتی ئەو شوێنانەی کە دەرەکەوێت بۆ نمونە دەموچاو، دەست، هەندێ جار قاچ، ئەو شوێنانە زۆر بەر هەوا ئەکەوێ جاری وایە ڕەشەبایە هەوایەکی بەقوەتە و زیاتر پێست وشک ئەکاتەوە بەتایبەتی کەش و هەوای ئێمە کوردستان ئێمە بەحرمان نییە مەساحاتی ئاومان نییە جەوەکەمان شێدار کاتەوە لەبەرئەوە وشک بوونەوە زۆر ئەگەری هەیە. و شێدارکەرەوە زۆر گرنگە دواتر خۆشتن و بەکارهێنانی شێدارکەرەوە دوای خۆشتن زۆر موهیمە ئێمە ئەڵێین با دایکەکان بۆ نمونە مناڵ زۆر نەشۆن بۆی پێستیان وشک نەبێتەوە بەڵام هەندێ سەرچاوەی زانستی ئەڵێ قەیناکە هەموو ڕۆژێکیش بیشۆی چونکە ئەو کاتە باشترین کاتە بۆ بەکارهێنانی شێدارکەرەوە پێستەکە وەریەگری هەڵیەمژێ بە مەرجێک کە شێدارکەرەوە بە جوانی بەکار بێت دوای خۆشتن تەنانەت خۆشتنی زۆریش هەموو ڕۆژێکیش لەوە چ کێشە نەبێ. ئەکرێ بێ لە خۆشتنی شێدارکەرەوە کە بۆ مناڵەکەت بەکار بێنی تۆ؟ بێگومان بە بەردەوامی وە ئەوەش وا ئەکات کە خۆی کێشەکە ڕاستە درێژخایەنە بەڵام سەر هەڵەیاتە و سەرکوتە بێت ماوە ماوە زیا ئەکا و کەم ئەکا. بە بەکارهێنانی شێدارکەرەوە هەموو ڕۆژێک بە ڕۆتین وەکو ڕۆتینی ڕۆژانە، ئەوە واکا ماوەی سەرکوتی ئەو نەخۆشیە و دەرنەکەوتنی نیشانەکانی دوورو درێژتر بێتەوە و سەرهەڵانەوەکەشی بەو تونوتیژیە نەبێ. زۆر باشە زۆر کات چارەسەرەکان وای لێت بۆ نمونە ئەڵێت خۆت لە ماڵەوە زەیتێک تێکەڵ کە یان شتێکی سروشتی بەکاربێنە بۆ مناڵەکەت ماستی بۆ بەکار بێنە لە شوێنەکەی شتێکی فێنکی بۆ بەکار بێنە ئەگزیماکەی چاکە بێ. بەکارهێنانی ئەم شتە سروشتیانە کە خۆمان لە پێستی ئەیەین تا چەند هێورکەرەوەیە و تا چەند هاوکارە بۆ ئەوەی کە تۆ چاک بیتەوە یان ئیلان ئەبێت ئێمە بچینەوە بۆ لای بابەتە تەندروستەکان کە لە دەرمانخانەکان وەری ئەگرین لە ژێر چاودێری پزیشکێکی پسپۆڕە. بەڵێ لە ڕاستیا ئەو بابەتە سروشتیانە و ئەو مەوادە سروشتیانەی کە لە ماڵا هەیە ڕووەکە ئایا مادەیەکی ترە ئایا تۆوی ڕووەکێکە ئایا گەڵاکەیەتی ئاوەکەیەتی زەیتەکەیەتی هەمووی لەوانەیە دەیەها پێکهاتەی تیابێ ئایا ئەم مناڵە هەستیار نیە بۆ هیچ یەکێک لەم پێکهاتانە؟ ئەوە ئێمە وەڵامەکەی نازانین لەبەرئەوەی هەموو کەسێک لەوانەیە هەستیار بێ بۆ هەندێ مادە یەکێکی کە هەستیار نەبێ پێی و لە بواری پزیشکیا بەڕاستی ئێمە پزیشکی ڕووەک و گژوگیا ناخوێنین و ئەوەش پسپۆریەکی خۆی هەیە بەڵام ئێمە ئەڵێین ئەوانەی کە کراوە بە دەرمان ئەویش هەر لە ڕووەکەوە دروست کراوە بەڵام ڕێژەی مادەکان هەمووی بە حسابە ئاسەواری و کاریگەری و ئاسەوارە لاوەکیەکانی هەمووی زانراوە لە لایەن پزیشکانەوە ئەوەی کە ئەینوسێ بۆیە هەمیشە ئێمە پەنا بەرین بەر زانیاری لە سەرچاوەی پزیشکیەوە و لە دەرمانخانە دەرمان بکڕین تەمەنیش کاریگەری هەیە تەمەنی مناڵێک بۆ تەمەنی پزیشک ئەزانێ بۆ تەمەنی دوو هەفتە چی بنوسێ فەرقی هەیە لەگەڵ پێنج ساڵە فەرقی هەیە لەگەڵ کەسێکە 30 ساڵە فەرقی هەیە لەگەڵ کەسێکا کە بەتەمەنە. ڕاستە. بەکارهێنانی شامپۆی بۆننار یان کرێمی بۆننار یان بەکارهێنانی لفکە کە لە کلتوری ئێمەیا زۆر باوە بەکاری ئێنین لفکە بۆ شتن و زۆر کاتیش وەکو باست کرد مناڵەکە گە بڕواتە دەرەوە تۆزێک قاچ و دەست و شتی زۆر پیس بێ لەوانەیە دایکە زیاتر بە قایمی بەکاری بێنێ بۆی کە پاک بێتەوە. کاریگەری ئەمانە لەسەر پێست چیە؟ بەڕاستی هەموو پاکەرەوەیەک یا شێدارکەرەوەیە یا هەر شتێک کە بەکارێنین لەسەر پێستمان ئەگەر بۆن و ڕەنگی هەبێ حەتا سابونەکەش کە بەکارێنین ئێمە ئەڵێین دایمەن ئەوانەی کە پێستیان حەساسە گەورە بێ یا مناڵ باشتر وایە سابونی بۆنار بەکار نەهێنێ لەبەرئەوەی ئەو هەمووی مەوادی کیمیاویە ئێمە نازانین ئەو پێستە هەستیارە بۆی یان نا خۆی ئامادەیی تیایە بە زۆر مەواد دەسکا بە خورو و سوور بوونەوە. لفکە شتێکی زۆر خراپە لە نەریتی ئێمەیا لفکەی زبر و ئاوی زۆر گەرم بەکارێنن و حەمامی گەرم ئەمانە هەمووی هۆکارە بۆ وشک بوونەوەی پێست و عەزێتدانی ئێمە حاڵەتمان هەیە یەت هەموو پشتی و ئەوانەی بۆ بە پەڵە پەڵەکە ئیستا خوروشتی نەماوە بەڵام هەمووی پەڵەی بەجێ هێشتوە لەبەرئەوەی ئەڵێ من بە مناڵی دایکم زۆر زۆر ئەیبردمە حەمام و لفکەی زبری بۆ بەکارهێنانم ئاوی گەرم ئیستاش وازانم تەعزیبێکە کە بیرمەکەوێتەوە شەو خەوم لێ ناکەوێ یانی قەزم ئەو نەریتانە شتێکی بەڕاستی تەندروست هەشمانە نییە. وەسوەسە خۆی کە بەڵێ خۆی ئەڵێ زۆر خۆی ئەشوا. زۆر خۆی ئەشوا و ئاوی گەرم و هەمامی گەرم بەڵێ کە بۆ باست خۆشی کرد ئەوە یانی لەم وەرزە بەڕاستی بەدواوە ئیتر. تاوانە بەرامبەر بە پێست. کەواتە بێ زۆر ئاگاداری ئەو بێگومان بابەتانە بین. بێگومان ئارەوەڵا. ئەکرێ ئەکزیما ببێ بە پەڵە لەسەر پێستمان؟ بەڵێ ئیستا باسم کرد لەوانەیە پەڵەکان ئێمە بە زمانی پزیشکی ئەمانە post inflammatory hyperpigmentation و hypopigmentation واتە دوای هەوکردن کاڵبوونەوەی ڕەنگ یا تۆخبوونەوەی پەڵە پەڵە دەرەکەوێت لەوانەیە کاڵ بووبێ کاڵ بێتەوە شوێنانە لەوانەیە تۆختر بێ لە پێستە ئاسایەکە. درێژە ئەکێشێ بگۆڕێ بە نەخۆشیەکی خراپتر زۆر کات ئەڵێن لە سەدەفی توش بووە لەبەرئەوەی لە مناڵیەوانی ئەم وشکی پێستەی هەیە سە بووە بە سەدەف لێی یان خۆی نا کۆمەڵێک. هەندێ جار ئەکزیما و سەدەف لە یەک کەسا هەیە هەردووکیشی بۆ ماوە دەوری هەیە و هەردووکیشی وشک بەڵام بوونەوەیە دوو نەخۆشی دوو جیاوازی نەخۆشی پێستن دوو جیاوازە تەنانەت چارەسەری جیاواز. بەڵێ چارەسەریشی جیاوازە بەس ئەکرێ یەک نەخۆش هەردووکی هەبێ. ئەوە گرفتەکەی بۆ زیاتر ئەبێ. بێگومان. کەواتە چۆن بتوانین چارەسەری بکەین؟ لە ماڵەوانێ وەکو باسمان کرد ڕێگای زۆر هەیە دواتر بچینە لای پزیشک و چارەسەرە باوەکان چین؟ بەڵێ چارەسەرە باوەکان لە کاتی سەرهەڵانەوەی خور و ئاڵۆشەکایە ئەو کاتە ئەو کەسە ناچارە یا دایکە مناڵەکەی بەرێ یا خۆی ئەگەر هەیبێ و پزیشکیش کۆمەڵە شتی بۆ نوسیە کە بریتیە لە هەندێ کرێم و مەڵحەم و زەیت و ئەوانە کە بەکارێنێ، بێگومان لۆشن و ئەوانەی کە زۆر زۆر ڕوونن ئەوانە باش نیە لەبەرئەوەی پێست زیاتر وشکەکاتەوە بۆیە بێ کرێم بێ و ڕێژەی چەوریەکەشی زۆر بێ یا مەڵحەم بێ و حەبیش لەوانەیە حەبی فرەئەستیاری وەکو جەماعەتی ئەلەرمین و ئەوانە بەکار بێنرێت و تەنانەت کۆرتیزۆنەکانیش وەکو کرێم و مەڵحەم یا کۆرتیزۆن بەشێوەی حەب و تەنانەت هەندێ جار ناچارە بین دەرزیش بۆ ئەو کەسە بەکار بێنین. ڕاستە و ئەو کەسانەی کە دایکن و ئەم نەخۆشیانە پێویستە کارە کاتی قاپشتن و بەڵێ ئەوانە دەستیان ئەگزیمای دەستیان هەیە ئەوانە بەمناڵی بەڵێ بەمناڵی ئەگزیمای جسمیان هەبووە دواتر سەیرەکەی ئەوانەی جسمی نەماوە بەس دەستی ئەگزیمایەکی زۆر قورسی هەیە نابێ بە هیچ شێوەیەک تاید و ئەمانە بەکار بێنێ ئیلا بە دەستکێشەوە دەستکێشەکەش خۆی نایلۆنە خۆشی هۆکارە ئەبێ ئەبێ دەستکێشێکی قوماش بۆ خۆی بدرێ لە قوماشێکی لۆکەوە وەکو فانیلە وەکو بازە وەکو ئەم شتانەی کە بە لۆکەیە خۆی قوماشەکە بیدرێت لە دەستی کا بەسەریا هەندێ جاریش دەسەکەوێت بەتانەیەکی قوماشی هەیە دەستکێشەکە و دەرەوەی نایلۆنە ئەبێ وانە بەکار بێنێ. کەواتە زۆر کات هەستیارەکە بە خۆڵیش کە کاتێک تۆزە بارێ یان دایکی ماڵەکە ماڵ پا ئەکاتەوە تۆزەکە بەردەست یەکە وەکو باست کرد کۆمەڵێک گرفتی زۆر هەیە کە لە دەستەکانا تووشە بێ ئەوە پێویستمان بە ئەوەیە کە هۆشیارێکی باشترمان هەبێ بۆیە کە تەشەنە نەکات. من تەنانەت ئەڵێم بەفڕوزە ئەو ماسکە بۆ جەوی تەپ و تۆزاوی ئەوانە ئەوانەی کە ئەکزیمایان هەیە ماسکیش بکەن. ڕاستە دواتر دواجار ئەچینە لای شێف باسی خواردن و کاریگەریەکانی لەسەر پێستمان ئەکەین و بەتایبەتی ئەکزیما و جۆری خواردنەکانمان ئەچینە لای وچانێکی کورت دواجار ئەگەڕێینەوە لای شێف درێژە بە تەوەرەکەمانەین بەڵێ خۆشەویستان وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێ لە بەرنامەی سێوی سەوزەوە لەگەڵتانا بەردەوامین ئێستاش هاتوینەتە بەشی مەتبەخ شێف خواردنێک و زەڵاتێکی زۆر جوانی بۆ ئامادە کردوین ماندوو نەبی شێف دەستەکانە خۆش بێ بەهۆی سەرقاڵی تۆ وابزانم فریا نەکەوتی چاکەمان بۆ بێنی ئاخر ئەزانی وانەبوو لێ نەکەم دەستەکانە خۆش بێ چایەکی زۆر زۆر تایبەتە بۆ ئامادە کردوین اینجا ئێستا پێشکەشی میوانەکەشمانی ئەکەین کەمێک باسی خواردنەکەمان بۆ بکەیت و دواجار یەنەوە لای دکتۆرە باس لە خواردن و خواردنەوەکان ئەکەین. فەرموو شێف باسی خواردنەکەمان بۆ بکەیت. خواردنەکەمان ئەمڕۆ فاهیتای گۆشتە. پێشترش خواردوتە لەگەڵ ئێمە. بەڵێ. بە گۆشت دەکرێ. گۆشتێکی نەرمە جا گەر حەبل بێ ئەوە هەر باشتر. و لەگەڵ بیبەری ئەلوانە بە پیاز، قارچک، زەیتی زەیتون. ئەتوانی بە کەرەش بیکەی بە هەمان شێوە. جوان ئەیپیشێنی لەسەر ئاگرەکە. کە جوان پیشا و بەهاراتەکانیش وەکو ڕۆزماری، زیرە، سیری هاڕاو، کاری، زەردەچەوە و ڕۆزماریشم تێکردبوو ئۆریگانۆش. دەستەکانە خۆش بێت زەڵاتەکەشمان. زەڵاتەکەشمان بە چەوەنەرە گەرمەشامی و زەیتون زەیتونیشی تیایە مەعدەنووس تیایە و بەو میوانەش ڕازاندوومەتەوە. هەنارێکی جوانیشی تیایە. هەناریشی تیایە. شارەزایەکی جوانکاری ئەیوت چەوەنگەر صەیدەلییەکی موتەکامیلە بۆ جوانکاری پێست. کەواتە بینەرەکانمان لێرەوانە گوێبیستی ئەو زانیاریەی دکتۆرە بن بۆی کە پێستێکی جوانمان هەبێت چەوەنەر لە ڕۆژانەی خواردنی ڕۆژانەمانە بەکاربێنین و میوەکانیشی داناوە بە بۆ ڕازاندنەوە کە ئەمە وات لێکە ئەم سەڵاتەکە بخۆیت هەم زۆر کات میوە فەرامۆشەکەین لە ناو خواردنەکەمانە و کاتەش میوەکەش ئامادەیە بۆ خواردن و چایەکی زۆر تەندروستیشی بۆ ئامادە کردوین کە بۆ ئەم وەرزە زۆر زۆر گرنگە من تامم کرد بەڕاستی تامی زۆر خۆش بوو دکتۆرە تۆش تامی بکە عەزێت نەبێ. ئینجا بۆمان باس بکە بە ئەرک نەبێ بزانین کاریگەری ئەم خواردنەوانە لەگەڵ ئەو خواردنانە و بەکارهێنانی بەهارات و تونی و تیژی لە ناو خواردنمانە تا چەند کاریگەری هەیە بە تایبەتی بۆ نەخۆشی ئەکزیما. وەڵایی بۆ نەخۆشی ئەکزیما لەبەرئەوەی حاڵەتێکی تایبەتە باشە لە هەموو شتێک گرنگتر ئەوەیە ئاو زۆر بخواتەوە کەسە لەبەرئەوەی ڕێژەی ئاو لە خانەکانیا کەمە پێستی وشکە ئاو خواردنەوە زۆر گرنگە. خواردنی تەندروست کە ئەم هەموو ڤیتامینە فرێشەی تیایە بێگومان زۆر زۆر باشە، بەڵام بەهارات بیبەری تیژ بۆ نەخۆشی ئەگزیما نابێت بەداخەوە. کەواتە بێ و کەسانی کە نەخۆشی ئەکزیمانە ئاگاداریان خۆیان بن لە دروستکردنی خواردنەکانە. ئەم چا تەندروستەمان هەیە کە بۆ ئەم وەرزە زۆر زۆر گرنگە هەم energy ێکی باش تیاتێ تامیشی زۆر زۆر خۆشە. تامێکی خۆشی هەیە ئێمە ڕاهاتوین لەسەر چای ڕەش دکتۆرە بەڵام تا چەند گرنگە ئەم چایانە زیاتر گرنگی پێ بەین ئەم چا ڕواکیانە ئێستا دارچینی لێرە ئامادەیە گوڵەباخمان هەیە لیمۆی بەسڕەمان هەیە کۆمەڵێک شتمان هەیە یان کۆمەڵێک ڕوەکی ترمان هەیە گژوگیای ترمان هەیە بەهارە بە تایبەتی بەکاری بێنین بۆ پێستمان تا چەند گرنگە. دارچینی و ئەو گوڵە هەردووکی یەکێکن لەو بابەتانەی کە ئەچنە کرێماتی جوانکاریەوە بەتایبەتی ئەوانەی anti age واتە دژە پیری بۆ مانەوەی پێست بە گەنجی بە سافی بۆ زیادکردنی ڕێژەی کۆلاجین لە ناو پێستا بۆ ئەو پێستە بە گەنجی بمێنێتەوە ئەم بابەتانە زۆر زۆر گرنگن. گوڵ بە تایبەتی زەیتی گوڵ یەکێکە لەو بابەتانەی کە ئێستا زۆر زۆر بەکاریەت هەر خۆی وەکو زەیت و کە وەکو پێکهاتەیەک لەگەڵ کرێماتی ترا. کەواتە توانین سوود لەم چا و خواردنانە وەرگرین بۆ ئەوەی کە پێستمان باشتر بێت. چی نەخۆینەوانێ لە خواردنەوەکانا بۆیە کە زیان بە پێستمان نەگەیەنێت؟ کافاین تۆزێ ئەینە یانی ئەگەر بتوانین چا یا قاوەی بێ کافاین بخۆین باشترە وەک لەوەی کە کافاینی تیایە. شەربەتەکان بە تایبەتی چونکە ڕێژەی شەکری زۆر تیایە شەکر بۆ پێست باش نییە بۆ تەندروستی باش نییە و بۆ جوانیش باش نییە باشە. شەکرە بێ کەم کەینەوە جا ئیتر ئەگەر بتوانین زیاتر بە شتی سروشتی میوە خورما هەنگوین ئەویش بە ڕادەیەکی حساب کراو نەک بە کەیفی بڵێن خۆمان. لەبەرئەوەی سروشتیە خورماکە یان هەنگوینەکە بە ئارەزوی خۆمان بیخۆین. بەڵام شەکر بە هەموو شێوەیەک لێی دوورکەوین خوێش هەر هەمان شێوە بەڵام شەکر زیاتر. ڕاستە بەکارهێنانی گۆشت لە خواردنەکانمانە یان ئەو باسمان کرد کە سەڵاتەکان زۆر زۆر گرنگە. زۆر زۆر باشە بۆ پێست لەبەرئەوەی ڕێژەی ئاسنی پێست جسم بەرز دەکاتەوە ئاسنیش زۆر زۆر گرنگە بۆ ئەوەی کە قژمان بەدوور بێ لە ڕووتانەوە پێستمان بەدوور بێت لە پەڵە، ئەوانەی کە کەم ئاسنیان کەمە زۆر دووچاری پەڵەی پێست دەبنەوە و هەروەها ڕووتانەوەی قژ و نینۆکیشیان بەقوەت نابێت تەنکە زۆر باشە لەم وەرزەیا زیاتر زۆر کات لەبەرئەوەی کە پێستمان وشکە بێتەوە نەڵێن ڤیتامینەکان لە لەشمانا کەمە پەنا بێنە بەر supplement ەکان زیاتر تا چەند ئەوانە توانێ هاوکار بێت لەوەی کە تەندروستیمان باشتر بێت چونکە وەک بینین خواردنمان لەم سەردەمەی ئێستا خواردنی خێزانەکان بەگشتی و لەبەر ڕەشاڵەتی دەرەوەیان و کەمتر لە ماڵەوە کۆبینەوە خواردنێکی تەندروست بخۆین زیاتر خواردنەکانی دەرەوە خواردنی خێرا و کۆمەڵێک لەم شتانە ینی کاتمان نیە بۆی خواردنێکی تەندروست بە باشی بخۆین ئەو supplement انە هاوکاریمانەکەن بۆی کە لەشمان تەندروست بێت. بێگومان بەڵام لە هەمان کاتا ئێمە ئەبێت تۆزێ دوور بین لە fast food لە خواردنەوە گازییەکان تا بتوانین و بتوا ئەگەر لە دەرەوەش نان بخۆین با خواردنەکەمان لە دەرەوەش هەر حاولە بکەین تەندروست بێ و بتوانین کاتێک دانێین بۆ ئەوەی کە خواردن لە ماڵەوە بخۆین تا و supplement یش شتێکی خراپ نییە بە شەرتێک ئەویش لە ژێر چاودێرییا بێ بە ڕێژەیەکی زیادەڕەوی لە خواردنی supplement یشا هەندێ جار زیانی هەیە. زیانی هەیە. بەڵێ. شێف تا چەند ئامۆژگاریمانەکەی وەکو شێفێک لە ماڵ و خۆمان شت ئامادە کەین زۆر کات زەڵاتێکی تەندروست ئامادە کەین لەگەڵ خۆمانا بێین بۆ ئیش یان ئەو box انەی بۆ مناڵەکانمانی حازرەکەین خواردنی لەم بابەتانەی تیا بێت. چۆن ڕێنمای دایکان ئەکەیت؟ وەڵا دایکان ئێستا زۆربەیان زۆریان هەنی بەڕاستی من ئاگادار بم ئەمانە ئەکەن لە ماڵەوە. ڕاستە. یانی زیاتر اهتمام بە ماڵی خۆیە دە خواردنەکانی خۆی لە دەرەوە. بەڵام ئەمانە شتێکی ئاسانە توانێت لە ماڵەوە بۆ منداڵەکەی دروستی کات بۆ نمونە توانێت چپسی پەتاتە دروست کات توانێت مەعکەرۆنیەک دروست کات سپاکێتیەک دروست کات ئەوانی کە مناڵ حەزیان لە شتی دەرەوەیە ئەمانە هەیە لە ماڵەوە توانێت خۆی بیکەی ئەمانە شتێکی ئاسانە ئەمە توانی بە نانی جۆ بیکەی کە زەرەریشی نەبێت. ڕاستە. گۆشتیش خۆت دەزانی بە هەموو شێوازێک ئەکرێ و خۆشیشە. زەڵاتەکانیش بە هەمان شێوە. لە پێش بەرنامە زۆر باسی گۆشتمان کرد لەگەڵ شێفاوە ئیتر. گۆشتی تیا نەبێ هەر نایخوا. ئەڵێم گۆشت بە چاشەوە خۆشە. مناڵ هەر گۆشت نەبێ نایخوات. خواردنەکە ناخوا بێ گۆشت. و تامێکی جیاوازیش هەیە بە خواردن بەڕاستی. وە چەندین soup مان هەیە کە لە ماڵەوە دایکان هەر زۆر ئاسانە دروستی بکەن. هەر لە شۆفانە لە نیسکێنەوەی هەر لە گێزەرە هەر. لە بڕوکلیە بڵێیت لە قەرنابیتە قەرنابیت خۆ دەزانی کە کوڵێنی بۆنێکی ناخۆش هەیە بەڵام تۆ توانێ بۆ نەشی نێڵی بەزیرە توانین چارەسەری دواتر توانێت سوودی کەیتەوە ئەو سوورکردنەوەی بۆ نە هەر نایەڵێ و لەگەڵ شیرە لەگەڵ پەنیری پوکە لەگەڵ خامەی ئەمانە تێکەڵیکە شتێکی خۆش دەرەچێت تۆ نایهێڵیتەوە بەیانی تۆ یەکسەری خۆی. و زۆر باشە بۆ تەندروستیمان و لە هەمان کاتیشا خواردنێکی ئاسان وەکو باست کرد و بۆ ئەم وەرزە بە تایبەتی شۆربای برنج هەموومان ڕقمان لێتی یاڵا زانی بۆ نەخۆشە تۆ توای لە ماڵەوە وای دروستی بکەی گەورەکان حەزی لێ بکەن. گرفتەکە کاتێک کە نەخۆش ئەبین یەکسەر شۆربایەک بخۆ ناڵێن لە کاتەکانی ترا سوپێکی تەندروست بخۆ کاتێک کە نەخۆش ئەکەین پەنا بێنە بەر سوپەکان. شۆربایەکی برنجی ئیعتیادی توانی بە کولەکەی زەرد بیکەی توانی بە گێزەر بیکەی توانی تۆزە قیمەی تێ بکەی. ڕاستە. چوومە بۆ قیمەکەش. ئاخرەکەی گۆشتەکەی کردەوە نایشێ. دەست خۆش. کەواتە دکتۆرە بە شێوەیەکی گشتی چۆن ڕێنماییمان ئەکەی لەسەر ئەوەی کە پێستمان تەندروست بێ بە تایبەتی لەم وەرزەیە و ئەو نەخۆشیە باوانەی کە لەم وەرزەیە زیاتر تووشی پێستمان ئەبێ چین بۆیە خۆمانی لێ بپارێزین؟ بەڵێ ئەوانەی پێستیان وشکە زیاتر دووچاری ئەگزیما و خروە بنەوە، ئەوانەی پێستیان چەورە زیاتر زیپکە کات دەموچاویان، دیسانەوە پاییز کاتێکە زیپکەش زیاتر سەرهەڵایە لەوانەیە کە پێستیان چەورە بە زۆری. ڕێنمایەکانی من بۆ پێست خواردنەوەی ئاوە، زۆر کەس ئەو شتە پشتگوێ خادەوە زۆر غەڵەتە. ئەبێ چەند ئاو بخۆین لە ڕۆژێکا؟ بەرەو سەرما ڕۆین ئاو کەم ئەکەینەوە ئەوە گرفتەکەمانە. ئاو کەم ئەکەینەوە بەڵام هەر ئەبێ تا ڕادەیەک ئاگامان لێ بێت هەست هەندێک کەس هەیە هەستی تینوێتی زۆر زۆر کەمە بەڵام ئەبێ خۆی خۆی بیر خاتەوە یا ئەوەی کە لەگەڵیاتی بیری خاتەوە کە ئەبێ ئاو بخواتەوە بە شەو بە ڕۆژ پێش نوستن بەیانیان کە هەڵەسێ ئەو کەسە هەندێک کات هەیە زۆر گرنگە ئاو خواردنەوە بەیانیان بە تایبەتی پێش نانی بەیانی و شەوانیش پێش نوستن گرنگە. زۆر کەس نایخواتەوە شەوان ئەڵێ بۆی بەشەو هەڵنەسم لە خەو نەبم ئەمانە. بەکارهێنانی شێدارکەرەوە، بەکارهێنانی دژەخۆر بە ڕۆژ، خۆراکی تەندروست، fresh، سەوزەی fresh و میوەی fresh، دوورکەوتنەوە لە. خواردنە خێراکان و سوورکراوەکان و بەهاراتی زۆر و شەکر، شەکر لە هەموویان گرفترە. ئیشی هەویر، ئەوانەی بە ئاردی سپی ئەکرێ، ئەوانە هەمووی بۆ پێست، بۆ تەندروستی پێست و بۆ جوانی پێستیش باش نین. دەست خۆش دکتۆرە زۆر سپاس بۆ ڕێنمایەکان دەستت خۆش بێ شێف دکتۆرە بە ئەرک نەبێن تامی خواردنەکان بکەین فەرموو تامی خواردنەکان بکە لە چێوە دەست پێکەیت ئەم ستاندە زۆر جوانە شێف هەموو پرۆگرامێک دای بنێ خەڵکیش هان بین بۆی کە ئەم چا سروشتیانە زیاتر بەکار بێنێت کەمێک دوور کەوینەوە لە چای ڕەژەویش تامێکی جیاواز و خۆشی هەیە بەڵام ئەمانە زۆر زۆر بەسوودن بە تایبەتی بۆ ئەم وەرزە و بۆ پەتا وەرزیەکان ئەتوانین سوودی لێ وەربگرین و بێتە کلتورێکیش زۆر کات بەکارێنم. زۆر باشە فەرموون با منیش تامی بکەم. تۆش تامی بکە وەرە. هەر لە گۆشتەکەوە دەست پێ بکەین وانیە شێف؟ ئەرە وەڵا داوەتی منن. دەست خۆش. ئەمەش زۆر بەسوودە ڕاستە بە گۆشت دروستمان کردەوە خۆی گۆشت سوودی تایبەتی خۆی هەیە لەگەڵ ئەوەشا سەوزەواتێکی زۆر بەکار هاتووە کە ئەمەش دیسانەوە بۆ تەندروستیمان زۆر زۆر باشە. پێکهاتەکانی کەش تامی گۆشتەکەی گرتووە ئەوەنەی تر خۆش بووە. زۆر بەتامە بەڕاستی شێف دەست و پلێکی زۆر باش و خێرات هەبوو خواردنێکی زۆر بەتام و زۆر جوانە بۆ ئامادە کردوین کە هەر خواردنەکە ببینی دڵنیام اشتیا دەبێ بۆ خواردن ئەگەر مناڵیش بیبینێ دڵنیام حەزی دەبێ بۆ خۆی ڕازانەوە زۆر مهمە بۆ منداڵ بە تایبەت. دەستەکان گەورەش حەزمان لێتی. هەموومان حەزمان لێ کە سفرەخوانێکی زۆر جوانمان هەبێ زۆر کات خواردنێکی زۆر سادە بەڵام ڕازاندنەوەیەکی جوان ئەتوانێت ئیشتیایەکی باشت باتێ و سوودێکی تەندروستت باتێ مە باسی گۆشتمان گەر شەرت نییە گۆشتیشی تیا بێت توانین بە شتێکی زۆر سادە لە ماڵەوە سفرەخوانێکی زۆر جوان ئامادە بکەین. سفرە و خوانی هەموو لایەک ڕەنگین بێت، ماڵتان ئاوەدان بێ و تەندروستیەکی زۆر باشتان هەبێ، سوپاسی دکتۆرە و شێف ئەکەین بۆ ئەم ئێوارەیە کە توانیان کۆمەڵێک زانیاری زۆر باشمان پێ ببەخشن، بەم شێوەیە کۆتایی پرۆگرامی ئەمجارەی سێوی سەوز تا پرۆگرامێکی تر پێتان شاد دەبینەوە، کاتێکی ئارام و تەندروستیەکی باش بۆ هەموو لایەک.